ژیانی هاوسەری بە بۆچوونی من و ئەوە شیکەم خوێنەوەم بۆی هەبوو بێ، زۆر زۆر ژیانێکی قورسە بەمەرجێ ئەگەر نەزانی مامەڵەیەکی باش لەگەڵ هاوسەر تا بکەیت. وردەکاری زۆر زۆرە، بەرمەجە وایە هەنگاو بە هەنگاو تێپەڕینەکەی لایەت بەدەست. قسەیە بۆ ئەوە نییە کە کچان و کوران بترسن، نەخێر، پرۆسەیەکی ینی خۆشە، پرۆسەیەکە ینی گۆڕانکاری لە ژیانت دروست ئەبێ. قورسە بەو مانایی کە تۆ ئەبێ کە چویتە ئەو پرۆسەیەەوە و چویتە بواری عملیەوە بزانی مامەڵێکی تەندروستکەی. من یەک نمونەت بۆ ئەهێنمەوە، ئافرەتێک ئەڵێ لەگەڵ هاوسەرەکەی ڕۆشتن بۆ شوێنێک بۆ ئاهەنگی بۆ سەردانەوە، لە ڕێگە پیاوەکە لی هەڵەبوو، شوێنەکەی لی هەڵەبوو، ژنەکەی پێیوت دەب ئەو جامە دایرەوە بۆ منە بە ئەو خەڵکە بڵێ بە دووکاندارێ بڵێ بەو پیاوە بڵێ بزانە ئەو ڕێگەیەمان لەکوێ لە پیا و پیاوەکە پێدەنگ بوو لە ناخی خۆی خۆی خواردەوە، پێی ناخۆش بوو، هەستی بە کەمی خۆی کرد بۆ ژنەکەی وای پێڵێ، یعنی من ئەو شوێنە نازانم باشە، ئەڵێ مانی کرد بێتااقەت بوو دەم چاوی تێک چوو. ژنەش لە ناخی خۆیان نازانێ مەسەلە چییە، یعنی قسەیەکی کردووە زۆر کاریگەری تێ کردووە، زۆریش خراپ بەسەری شکاوەتەوە، بەڵام ئەم نازانێ بۆ پیاوەکە خراپ بووە. دوای وردە وردە کە وای لێدی ئەم پیاوە هیچ نەپرسیارەکانە ئەوە ئەکا ژنیش هەر ئیهان ینیەکان بۆی کە دەپرسیارڵێتەوە هەر هیچ ناڵێ لە پڕکاتەقێتەوە. ئاسەیریکە ئەوە نمونەیەکی زۆ زۆر بچووکە لە بڕەوە ئەبێ ئافرەت بزانێ کە پیاو چی ئەوێ، یعنی لە نقطەیەەکە شتەکان هینە بن، ینی وە هەڵ ئەگەڕێتەوە قڵپە بێتەوە هەڵ ئەگەڕێتەوە. بۆ یە بێن لە تەبخی پیاوی خۆت بۆ نمونە لە بەرامبەرەکە تێ بگەی کە ئەم پیاوەی تو چی ئەوێ، جوابدانەوەت نەبێ. زۆر جار پیاوەکە جاری وا هەیە تووڕەیە قسەیەک ئەەکە ژنەکەش قسەیەکی ترەکە پیاوەکە دیسان ئا وای لێدێ لەبەر تۆ بێدەنگی هەڵبژێرە قەچێکە با باشەکە لە تۆ بێ. دوای خۆی پیا وردە وردە چی لێدێ پەشیمانە بێتەوە، یعنی هەست ئەکا کە هەڵەی کردووە دێتەوە سەرتاییم.